بەناوی خوای گەورەی میهرەبان سڵاوتان لەبێ قوتابیانی پۆلی 12 لەوانەکانی ڕابردوو توانیمان سواز بخوای گەورە کە گرامەرەکانی Unit 6 تەواو بکەین. And today we're gonna read the text in Unit 6, okay? ئەوڕە دێن تێکستەکان ئەو ڕیدینگانی کە لە Unit 6 دا هەیە شیکاریان دەکەن شتیوان بەخوای گەورە. قوتابیان چەند تێکستێکی سادە و ئاسانمان هەیە بەڵام تۆزە دیقەتی دەوێت لەبەرەوەی زۆربەی ژمارەی زۆر تێدایە. ژمارە و ناو شتی زیاد لە حەد تێدایە. So I want you to write down the things that we mentioned. بۆ ئەو شتانی کە دیاریمان کرد هەوڵ دە لای خۆت بە باشی دیاریەم کەی و تەرکیزم بخەیە سەر. Okay? دوو تێکستی یەکەم کە باسی دەکەین لە پێشەچی دوو تێکستی ئاسانن. Today we live in the information age, and this week our well today here's from some young people. طبعا باز لە هەمان پرۆگرام دەکا our well today ناوی پرۆگرامێکی تەلەڤیزیۆنیە کە هەفتانە قسە لەگە خەڵک دەکا. طبعا هەمان ئەو بەرنامەی قوتابیان کە لە Unit 5 باسمان کرد هەر لە Unit 5 ئەوەی کە نیلامە هیندێکە ڕێ قسەی لە بۆی کرد ئەوەی کە جۆزێف قسەی لە بۆ کرد لەگەڵ ماریە. لە Unit 5 باسی ئەو سێ کەسایەتیمان کرد قوتابیان. ئەو سێ کەسایەتی قسەیان بۆ ئەو پرۆگرامە کرد. And they talked about food crisis. ئەوان باسیان لە کێشەی خۆراک کرد ئەو کاتە. ئەو جارە ئەو هەفتەیە بەرنامەکە تەوەرەشکێ جیاوازە تەوەرەکەی. تەوەری ئەو هەفتەی باسی چییە؟ Here's from some people whose jobs are at the heart of this amazing new world. باز لە ئیش و کار دەکا ئەو هەفتەیە. ئەو هەفتەیە قسە لەگەڵ چەند گەنجێک دەکا کە ئیش و کارەکانیان چۆن بڵێ گرنگترین ئیشن لە جەرگەی ئیش و کاری ئەو سەردەمەیە. گرنگترین ئیشن لەو سەردەمە ئێستا. We asked how they came to the jobs they're in. پرسیارمان لێیان کرد گوتمان چۆن ئەو ئیشەی ئێستاتان دۆزیوەتەوە. چۆن هاتوونەتە ئەو ئیشەی ئێستا کە دەیکەن. کەواتە نیلاموان باسی خۆراکیان کرد کێشەی خۆراکیان باس کرد بەڵام کارلە گرین کە ئەوڕۆ باسی دەکەین لەگەڵ ستیڤ ڕایت باز لە ئیش و کار دەکەن. تەکنۆلۆجیا و ئیش و کار باز لەو دوو شتە دەکەن. کەسایەتی یەکەمان کارلە گرین. طبعا باز ناکە خەڵکی کوێن کارلە گرین کەسایەتی یەکەم health desk advisor واتە ڕێنمایی کار. At school my best subject was information and communication technology. دەڵێ لە قوتابخانە کە لە مەکتەب بووم یانی تەڵەبە بووم my best subject ئەو دەرسەی کە زۆر لی زیرەک بووم لی باش بووم was information and communication technology. واتە لە دەرسی ICT زۆر زیرەک بووم تەکنۆلۆژیای پەیوەندیەکان. طبعا وانەیە کە دیارە لە وڵاتانە دەخوێندرێت زۆر زیرەک بووم. So that's why I did IT at college. هەر بۆیە بەشی ITم هەڵبژارد لە کۆلێژ. کەواتە کارلە گرین لەبەر چ ئەو بەشەی هەڵبژارد لە کولێ بخوێنێ because she was very good at the subject. چونکە لەو دەرسە کە دەرسێکی ئینتەرنێت و کۆمپیوتەر ئەو جۆرەشتانەیە چونکە لەو دەرسە زۆر باش بوو زۆر زیرەک بوو. But I wanted a career that needed more than IT skills. بەڵام من حەزم لە بوارێک بوو لە ئیشێک بوو کە لە ئینتەرنێت زیاتری پێویست بێت لە کۆمپیوتەر زیاتری پێویست بێت. واتە دەمویست دوو بەهرەی خۆم لێک ئیشدا کۆ بکەمەوە. You see, I've always liked helping people. دەبینی یان دەزانی من هەمیشە حەزم کردووە یارمەتی خەڵک بدەم. واتە ویستومە هەم لە ئینتەرنێتەکە کە زیرەکەم ئیشی لەسەرکەم هەمیش بتوانم لە هەمان کات یارمەتی خەڵکیش بدەم. ئەو دوو بوارە بێکەوە. For example, I used to work as a volunteer on a telephone helpline. کاتی خۆی وەکو خۆبەخش volunteer واتە ئیش و کارێک you work but you get no paid. ئیشەکە دەکەی بەڵام پارە لە بەرامبەر وەرناگری خۆبەخشی. وەکو خۆبەخش کاتی خۆی کارم کردووە لە چێ؟ تەلەفۆن هێلپلاین لەسەر هێڵێکی تەلەفۆنی. چونکە هێڵی تەلەفۆنی قوتابیان هەم بوارە تەکنۆلۆجیایەکەیە دەبی کەسێک زیرەک بی لە تەلەفۆنات و لە ئینتەرنێت و جۆرشتانە هەمیش دەبی کەسێکی ڕوو خۆش بی قسە خۆش بی لەگە خەڵک. واتە هەم بوارە مرۆیەکە هەم بوارە تەکنۆلۆجیەکە بەیەک و کۆ دەبتۆ لەو بوارە. For young people with emotional problems بۆ ئەوەی کێشەی ئەو گەنجانە چارەسەر بکەم کە کێشەی سۆزداریان هەبووە کێشەی عاتفیان هەبووە. That led me to my job with this company.
that led me to my job with this company. ئەوەش وای کرد کە لە کۆمپانیەکەی ئێستاکەم وەربگیرم. کەواتە کارلە گرین لە دوو شوێنان ئیشی کردە قوتابن. شوێنی یەکەم وەکو خۆبەخش بوو لە تەلەفۆن هێڵبلاین بوو، شوێنی دووەمی لەو کۆمپانیای ئێستایەتی کە کار دەکات ئیشەکەی ئێستاشی چییە؟ help desk advisor ڕێنمایی کاری خەڵکە. This is a place where I can use my people skills as well as my technical training. ئێرە شوێنەکە کۆمپانیەکەم ئێستا شوێنەکە هەم بوارە مرۆییەکەم دەتوانم بخەمە ڕوو، هەم لە هەمان کاتدا بوارە چ technical training واروە ئەو ڕاهێنانە تەکنیکەی کە کردومە وەکو بواری ئینتەرنێت و تەکنۆلۆژیا شتانە لەوەش دەتوانم جێی خۆم بکەمەوە. People are often upset when they call. People are often upset when they call. خەڵک بە زۆری دڵیان تەنگە کاتە تەلەفۆنم بۆ دەکەن. And it's really nice to solve their problems. It's really nice to solve their problems with them. هەستێکی خۆشە کە کێشەکانیان لەگەڵ چارەسەر دەکەم step by step هەنگاو بە هەنگاو بۆیان چارەسەر دەکەم. They're always very happy at the end. They're always very happy at the end. لە کۆتاییشدا زۆر دڵیان خۆشە کە کێشەکانی لە بۆ چارەسەر دەکەم. کاتۆ کەسایەتی یەکەمان چێ بوو؟ کارلە گرین بوو، ئیشوکاری چ بوو؟ help desk advisor بوو، لەبەرچە ئیشکارە هەڵبژارد لەبەرچە بەشی IT هەڵبژارد لە کۆلێژ because her best subject at school was ICT. Okay, and she had two jobs. First of all, as a volunteer, as a telephone helpline, and secondly, a help desk advisor. Okay, طبعا دوو ئیشی کردبوو وەکو خۆبەخش لە هێڵی تەلەفۆن کاری کردبوو لە ئێستاشدا ڕێنماییکاری خەڵکە و لەو کۆمپانیای کە ئاماژەمان پێدا. طبعا خەڵکی کوێ باز ناکە، باسێوانە نەکراوە، باسی تەمەن و ئاین نەکراوە، تەنها باس لە کارەکەی کرا و زیاتر نا. کەسایەتی دووەم ستیڤ ڕایت. ستیڤ ڕایت کەسایەتی دووەممانە لە 6. طبعا ستیڤ کەشمان هەبوو قوتابیان با لێمان تێکەڵ نەبی. ستیڤ هۆڵیشمان هەبوو قوتابیان. ستیڤ هۆڵ لە ئینتی دوو باس کرابوو. ستیڤ هۆڵ تابێکی پۆلی 12 بووی کە لەگەڵ لەیلا جاڤ باسمان کرد. ستیڤ ڕایتمان هەیە، ستیڤ هۆڵیشمان ئاگادار بە. Okay? He is a website designer. Website designer. نەخشەسازی بووە ماڵپەڕی ئینتەرنێت و شتە. I went to university to study architecture. طبعا لە دەنگەکان ئەو دەنگە گرنگە architecture. CHەکەی بە کە دەخوێندرێتەوە ئاگادار بە. I went to university to study architecture. چوومە زانکۆ بۆ ئەوەی بەشی تەلارسازی بخوێنم، معماری بخوێنم. But I changed after a year. بەڵام دوای یەک ساڵ بەشەکەمم گۆڕی. چوون بۆ تەلارسازی بەڵام دوای ساڵێک وازم لەو بەشە هێنا، بەشەکەم گۆڕی. You see, my brother was already a website designer. My brother was already a website designer. براکەم website designer بوو and he was having a lot of fun. ئەو برایەشم زۆر حەزی بۆ کارێ بوو. تاموچێژی زۆر لەو کارەی وەردەگرت. That was the reason why I got interested. That was the reason why I got interested. هەر لەبەر هەندێ من حەزم چوو ئەو کارە. حەزم چوو بۆ ئەو کارە. Okay? تەمە شتێکمان هەبوو قوتابێن بابەتێکی گرامەری زۆر سادە و ساکار کە ئاگادار بم وێنمان هەیە where لەگەڵ why. قوتابێن ئەو سیانە کەینی بەکاردێن تەوان شوێنە ناوەڕاست ڕستەیە وێن کاتێک بەکاردێ کە کاتی لە پێش هات where کاتێک بەکاردێ کە شوێنی لە پێش هات هەروە why کاتێک بەکاردێ کە هۆکاری لە پێش هات. هۆکاریش بە زۆری ئەو سێیە یان this is یان that یان وشەی reason. بە زۆری لەو سێ حاڵەتە بەکاردێن. ئەوە لێرە وشانی زۆر بازاقی تێدا و باس کراوە. Okay? That was the reason why. reason why I got interested. هەر بۆیە میش حەزم چووە ئەو کارە. کەواتە ستیڤ ڕایت لەبەر چ بەشی IT هەڵبژاریان بەشی وێبسایت دیزانی هەڵبژارد because of his brother. لەبەر براکەی بوو. لەبەر چ لەبەر براکەی because his brother was having a lot of fun. چکە براکە زۆر حەزی بۆ ئیشە بوو تاموچێژی لێ وەردەکرد ئیشەکی خۆش بوو لەبەر هەندێ. And then he helped me build a website for the university basketball team.
دواتر براکەم یارمەتیدا کە وێبسایتێک دروستکەم بۆ تیمی باسکێتبۆڵی قوتابخانەکەمیان کۆلێژ دەکەم. I really enjoyed the experience. I really enjoyed the experience. بەڕاستی زۆر تام و چێژم لەو ئەزمونە وەرگرت، ئەزمونی ماڵپەڕەکە. And that was when I started to realize that لێرە و هەستم پێ کرد کە I was doing the wrong course. کە من لە بەشێکی هەڵەدام، واتە بەشی تەلارسازی بۆ من نابێت، لەوێ هەستم پێ کرد. After a lot of thinking، دوای بیرکردنەوەیەکی زۆر، I decided that website design was the career for me. دوای بیرکردنەوەیەکی زۆر، I decided that بڕیاری ئەوەمدا کە website design was the career for me. کە website design ئەو مێنەی ئەو کارەیە کە من دەمێت. Luckily, I was allowed to change courses to IT. خۆشبەختانە ئیزنیاندام، ڕێگەیان پێدام کە بەشەکەم بگۆڕم بە IT. And I was then able to specialize in computer graphic design. دواتر توانیم اختصاص وەربگرم، تایبەتمەندی وەربگرم لەسەر in computer graphic design. لەو بەشە، بەشی دیزاینی گرافیکی کۆمپیوتەری. I finally graduated 2 years ago. طبعا وشەی graduate قوتابە ئاگادار بن، ئەو دیە بەو جا دەخوێنرێتەوە. Graduate. Okay? Finally, I graduated 2 years ago. لە کۆتاییدا 2 ساڵ لەمەوبەر ئەو بەشەم تەواو کرد، بەشەکەمم تەواو کرد. Okay? کاتە دوو کەسەش گوتمان لە بۆ چ قسەیان کردبوو؟ Our world today. هەندێک گفتوگۆ هەیە قوتابیان لە کتێبەکەمان ئاماژەی پێدراوە، بەڵام دەبێت دوو خاڵی دیکەش لێرە زیاد بکەین. باز لە دوو کەساتی دیکەش کراوە لە Unit 6. Day 4 لەگەڵ ئێماڵی. Day 4 چێە؟ A telecommunications technician. واتە چۆن بڵێ وەستایە یان چاکەرەوەیە لە بواری هێڵە تەلەفۆنی پەیوەندیشتەکان. Who sets up tests a computer service technician like Emily. Emily چێە؟ Emily computer service technician. واتە چاکردنەوەی سیستەمی کۆمپیوتەریە. ئەوەش کەسایەتێکی دیکەمانە. Then let's complete reading these texts. بابێن هەندێک لەو تێکستانش بخوێنینەوە شیکاریان بکەین. قوتابی تێکستەش کەشمان هەیە لە Unit 6 تەبان Unit 6 بەعام باز لە تەکنۆلۆژیا و ئینتەرنێت و کۆمپیوتەر و ئۆجۆڕشتانە دەکات. Okay? تێکستەکەمان بەنای fiber optics. Fiber optics ئەو کێبڵانەی کە واری ئینتەرنێت و کێبڵ ئینتەرنێت و ئۆجۆڕشتان دەکرێتەوە پێدەن fiber optics. Until a few years ago تا چەند ساڵێکی کەم لەمەوبەریش most international phone signals زۆربەی نیشانە ئینتەرنێتەکان نێودەوڵەتیەکان were sent via satellite. دەناردرا لە ڕێگای سەتەلایتەوە. However, هەرچەندە fiber optics is now being used. بەڵام لە ئێستادا fiber optics بەکاردێت، واتە ئەو جۆرە کێبڵە بەکاردێت. Much more to carry communications. ئێستا زۆر بەکاردێت بۆ ئەوەی پەیوەندیەکان هەڵبگرێتەوە، پەیوەندیەکان بگوازێتەوە. The thin glass fibers ئەو پێناسەی fiber opticsە. The thin واتە ینی چۆ بڵێ تەنکە لاوازە. Glass fibers ڕیشاڵەی تەنکی شوشەین which can transmit a signal کە دەتوانن نیشانەکان یان شەبەکە سیگنەڵەکان بگوازنەوە at the speed of light بە خێرایی ڕووناچی دەتوانن بیگوازنەوە، تیشکەکان بگوازنەوە یان هێڵی تەلەفۆنیەکان بگوازنەوە. are not a new invention. ئەوانە داهێنانێکی نوێنین ئەو fiber opticsە، ڕاستە ئێستا زۆر بەکاردێ، بەڵام داهێنانێکی زۆر نوێ نییە. لەبەرچ for example they were used in the photophone by Alexander Graham Bell. بۆ نمونە لەلایەن ئەلێکزاندەر گراهام بێلەوە بەکار هاتووە کاتی خۆی. تەوان لە سیستەمێک لە بەرنامەک بە ناوی فۆتۆفۆن، داهێنانەکەی ناوی فۆتۆفۆن بوو کە لەوە پاش باسی دەکەن ئینشاءڵڵا ساڵی چەندە و چییە. Who had earlier invented the telephone.
کە لەوە پێش تەلەفۆنیشی دروست کرد بوو ئەو پیاوە واتە گراهام بێل هەم فۆتۆفۆنی دروست کردیا هەم تەلەفۆنی دروست کردیا و دوو داهێنانەی هەبووە بەڵام فۆتۆفۆنەکە فایبەر ئۆپتیکسی تێدا بەکارهێنا بوو نەک تەلەفۆن بازە تەلەفۆن نەکرایە From the early 20th century لە سەرەتاکانی سەدەی بیستەم واتە سەرەتاکانی 1970ەکان سەرەتاکان these thin glass fibers became important in medicine. These thin glass fibers became important in medicine. لە بواری تەندروستیدا لە بواری داو و دەرمان و تەندروستیدا زۆر بەرەو پێش چوو زۆر ئێتیمامی پێدرا لەبەرچش for the purpose of looking inside the human body بۆ ئەوەی سەیری ناوەوەی لاشەی مرۆڤی پێ بکەن واتەمە بەسی سۆنەر و ئەشیعە و جۆرەشتان هەیە ئەوە بریتی بوو لە سەرەتاکانی سەدەی بیستەم سەرەتای سەدەی بیستەم The next big step هەنگاوە گەورەکەی دواتر came in the 1960s and 1970s ئەو کورتکراوی ئەو ساڵی ئاگادار 70s واتە 1970s دواتر لە ناوەڕاستی سەدەی بیستەم 1970 و 60ەکان لەو بەینانە It was then that scientists improved the technology ئەو کاتە بوو کە زاناکان تەکنۆلۆجیاکان بەرەو پێش برد هەنگاوێکی گەورەیاننا in order to use it over long distances لە شوێنی مەودا دوور بەکاریان هێنا شوێنی مەودا دوور واتە بۆ بۆشای ئاسمان ئەوانە بەکاریان هێنا NASA which regarded fiber optics as top secret NASA which regarded fiber optics as top secret NASA fiber optics بە top secret داناوە واتە بە تڕۆپکی نهێنیەکان گەورەترین نهێنی خۆی داناوە used it on the Apollo spacecraft لە مانجی دەستکردی ئەپۆلۆ ئەو ناوی مانگە دەستکردەکەی کە نێردرا ئاسمان لەوەدا ئەو سیستەمەی بەکارهێنا سیستەمی فایبر ئۆپتیکسی بەکارهێنا that landed on the moon in 1969 کە گەیشتە سەرمانگ لە 1969 تەمەنەوەش هەر هەنگاوە گەورەکەیە although the basic internet already existed هەرچەند ئینتەرنێتی سەرەتایی هەبووە کاتی خۆی سەرەتایی هەبووە The modern digital age began with the first website in 1991 بەڵام یەکەم یعنی سەردەمی دیجیتالی کەی دەستی پێکرد سەردەمی دیجیتالی دەستی پێکرد بە دروستکردنی یەکەم وێبسایت لە ساڵی 1991 تەمە ناوی وێبسایتەکەش چ بوو www چێژ دایهێنا کە لەو دوایش باز دەکەین ئینشاڵڵا پیاوێکی بریتانی و بە ناوی تیم بەرنرز-لی زانایەکی کۆمپیوتەری بریتانی بوو بە ناوی تیم بەرنرز-لی یەکەم وێبسایتش ناوی چ بوو www کورتکراوەشی چییە World Wide Web تۆڕی جاڵجاڵۆکەی جیهانی But the internet only really took off globally after 2000 But the internet only really took off globally after 2000 بەڵام ئینتەرنێت بە جیهانی بوو بەربڵاو بوو بە شێوەیەکی بەرفراوە لە جیهاندا لە دوای ساڵی 2000ەوە واتە 91 یەکەم وێبسایت دروستکرا بەڵام ئەو کاتە بەس لە بۆ زاناکان بوو و خەڵکی ئاسایی نەبوو بەڵام دوای 2000 خەڵکی ئاسایی دەستی بەر ئینتەرنێت گەشت Today underground and underwater fiber optic cables لە ئێستادا لە سەردەمی ئێستادا کێبڵەکانی فایبر ئۆپتیکس کە لە ژێر دەریا و ژێرزەویدا هەن reach around the world دەگەنە تەواوی جیهان تەبەن بە کوردستانیشەوە With the use of this new technology بە بەکارهێنانی ئەو تەکنۆلۆجیایە نوێیە internet speeds are certain to increase far into the future ئینتەرنێت لە داهاتوودا زۆر لەوەی ئێستا خێراتر دەبێت گەت تەبەن لەبیر نەکەین ئەگەر پێداچنەوەکی خێرای لە بۆ بکەن قوتابیان چەند سەردەمەکی تێدا باسکرا بوو if you can write them down just not to forget ئەگەر بتوانی بیان نووسی زۆر باشە بۆی ئینشاڵڵا لە بیریان نەکەی قوتابیان تەمشا سەردەمی ئێستای باس کرد ئەوە سەردەمی ئێستایە
سەردەمی ئێستا دەڵێت چ فایبەر ئۆپتیکس زۆر بەکاردێت ئەوە سەردەمی یەکەمە کاتە سەردەمی ئێستایە سەردەمی دووەم until few years ago چەند ساڵێک لەمەوبەرە ئەویش بەکاردات بەڵام وەکو ئێستا نەبوو ئەوە دوو سەردەمی سێیەم the early 20th century سەرەتای سەدەی 20ە واتە 1970ەکانە ئەوە سەردەمەچکە بوو سەردەمەچکە ناوەڕاستی سەدەی 20ە ئەوە سەردەمی چوارەمە 1960ەکان و 70ەکانە ئەوە سەردەمەچکەی باس کرد سەردەمەچکەی باس کرد 1991 کە ئەوە باز لە ئینتەرنێت دەکە زیاتر کە بە جیهانی بوو بەو شێوەیە کاتەوە پێنج سەردەمەی تەدا باس کرابوو لە لاپەڕی دواتر قوتابیان ئەو دوو تێکستە سادە و ئاسانەمان هەیە کە تۆزێکمان لە لاپەڕەکەیت کە لێ باس کرد بەڵام دەیت تەواوی دەکەین The inventors داهێنەرەکان The British computer scientist Tim Berners-Lee کە Tim Berners-Lee چێیە The British computer scientist زانایەکی کۆمپیوتەری بریتانیە خەڵکی بریتانیایە طبعا ئەو وێنەکە لە ئینتەرنێتی وەرم گرتەوە پیاوەیە Who invented the World Wide Web هەر ئەو پیاوە بوو کە World Wide Webی دامەزراند واتە www ئینتەرنێتی ئێستاش هاتن www لە پێش هەموو وێبسایتەکان هەیە هەلەوە وەرجراوە کوڕ ڕەمزەک In 1991 لە 1991 طبعا قوتابیان دووشتی دیکە لە لاپەڕەکەی دیکەش ئاماژەی پێکرا ئاگادار بە یەکەم لەوانە پێشمان دەگوت modern یان دەشمان توانین نایلی بڵێن digital age کەواتە چێ digital age دامەزراند سەردەمی دیجیتاڵی کۆمپیوتەر و جۆرشتانە ئینتەرنێتی بێ Tim Berners-Lee ئەو پیاوە did so وای کرد واتە ئەو وێبسایتی دروست کرد to share research information with other scientists more efficiently بۆ ئەوەی بە شێوەیەکی ئاسانتر زانیاری و لێکۆڕینەوەکان لە بینی زانەکان بگۆڕنەوە ئاڵوگۆڕ بکەن واتە بۆ هەندێک ئینتەرنێتی دروست کرد بوو بەس بۆی زانەکان شت بۆ یەکتری بنێرن زانیاریەکان بۆ یەکتری بنێرن though billions of dollars are made هەرچەنە ملیاران دۆلاری پێپەیدا دەکرێت ئینتەرنێت Berners-Lee gave it to the world for free بەڵام Tim Berners-Lee بە شێوەیەکی خۆڕایی پێشکەشی جیهانی کرد یعنی پارەی وەرنەگرت لە بەرامبەردا Alexander Graham Bell ئەو زانای یەکەم بوو طبعا زانای دووەم Alexander Graham Bell although famous for inventing the telephone هەرچەند ئەو پیاوە بەداهێنانی تەلەفۆن بەناوبانگە in 1875 کە لە 1875 داهێنا بوو produced many other ideas بەڵام هەر ئەو پیاوە چەندین بیرۆکەی دیکەشی هەبووە کە داهێناون his photophone for example بۆ نمونە فۆتۆفۆنی دامەزراندوە کاتی خۆی introduced the use of the basic fiber optics in 1880 هەر ئەو فۆتۆفۆنەی کە دایمەزراند بۆ ئەو زانایە هەر ئەوە بۆ هۆی ئەوەی کە فایبر ئۆپتیکسی سەرەتایی بناسرێنرێت لە 1880 کاتە زاناکانمان Tim Berners-Lee بوو کە www دامەزراند لە 1991 زانای دووەم Alexander Graham Bell بوو داهێنانی یەکەمی تەلەفۆن بوو 1875 و هەروە فۆتۆفۆن بوو 1880 تێکستی کۆتاییمان قوتابیان تێکستەکی ئاسانە ئەویش بەڵام ژمارەشتی زیاتر تێدایە so please try to write them down هەوڵدا ئەو شتانی کە باسی دەکەین بیان نووسۆ لای خۆت Internet before the late 1917 بەر لە کۆتاییەکانی 1970کان there was no internet ئینتەرنێت نەبوو لە جیهان now there's no escape from it بەڵام لە ئێستادا دەربازبوون نییە لە دەستیدا no escape واتە everywhere every time یعنی هەموو کات هەیە و لە هەموو شوێنەشیش هەیە واسی لەوەیە it was first developed so that scientists could share information more easily سەرەتا ئینتەرنێت دامەزرێنرا دروستکرا لەبەرچی دروستیان کرد so that scientists could share information more easily
بۆی زاناکان لە نێوان خۆیاندا زانیارەکان بە ئاسانتر بۆ یەکتر بگوازنەوە. But far wider uses for it were soon found. بەڵام هەر دواتر چەندین بەکارهێنانی در یان سوودی تری لێ دۆزرایەوە. کاتی خۆی ئینتەرنێت بۆست بۆ ناردنی زانیاری بوو، بەڵام ئێستا جگە لە زانیاری بۆ بواری دیکەش بەکاردێ. With millions of websites such as Wikipedia کە ملیۆنان وێبسایت هەیە لە جیهاندا، بۆ نمونە ویکیپیدیا which is a free encyclopedia. ویکیپیدیا چیە؟ a free encyclopedia. ئینسایکلۆپیدیایەکی خۆڕاییە بێپارەیە. طبعا ئینسایکلۆپیدیا بە کوردی ڕێک هەر ئینسایکلۆپیدیا پێ دەگوترێت، واتە شتێکی زۆر شاملە، زۆر گەورە و فراوانە، بەرفراوانە. The internet remains a wonderful source of information. سەرچاوەیەکی گرنگی زانیاریە ئینتەرنێت. کەواتە ئەگە گوتمان ئینتەرنێت سەرچاوەی زانیاریە بۆ نمونە وەکو چ؟ بۆ نمونە وەکو ویکیپیدیا. ویکیپیدیا سەرچاوەیەکی گرنگە لە بۆ زانیاری. ئەو بریتێ لە سوودی یەکەم قوتابیان. سوودی یەکەم لە بۆ زانیاریە بۆ نمونە ویکیپیدیا. Secondly, you can also now buy almost anything online from the shopping websites. ئێستا دەتوانین نزیکەی هەموو شتێک بکڕی لە ئینتەرنێتەوە. ئەویش لە ڕێگای چ؟ from shopping websites. لە ڕێگای وێبسایتەکانی شۆپینگەوە، کڕین و فرۆشتنەوە. For example, Amazon and Walmart. بۆ نمونە ئەمەزۆن لەگەڵ وۆڵمارت. من مارت یعنی مارکێت فەرقی نییە. دوو سایتراوە، دوو وێبسایتی جیهانی بۆ کڕین و فرۆشتن بەکاردێن. یەکەم ئامەزۆن، دووەمیش وۆڵمارت. ئەو دووە. کاتە ڕێگای دووەم سوودی یەکەم ئینتەرنێت چیە؟ شۆپینگە، بازارکردن. وەکو چ؟ وەکو ئامەزۆن لەگەڵ وۆڵمارت. Okay? And that's not all. ئەوەش هەموو شتێک نییە، زیاترشە لەوەی. There are in addition various social sites. بۆ نمونە چەندین social site هەیە، واتە تۆڕ کۆمەڵایەتیەکان، چەندین تۆڕی کۆمەڵایەتیش هەیە. For example, Facebook. بۆ نمونە Facebook and MySpace. MySpace ئەو بەرنامەیە کە وەکو تەلیگرام و ئەوانەی ئێستا وایە تەقریبەن بۆ شێوازەیە. بۆ نمونە فەیسبوک لەگەڵ MySpace. کاتە فەیسبوک و MySpace چنە؟ their social websites. دوو وێبسایت سۆشیاڵن، کۆمەڵایەتین. Okay? Which people join کە خەڵک بەکاریان دێنێت، هاوبەش دەبێت تێیدا، so as to chat with friends or to people with similar interests. کە خەڵک بەکاری دێنێت بۆی لەگەڵ هاوڕێکانی قسە بکە، یان بۆی لەگەڵ ئەو کەسانە قسە بکات کە هەمان خولیایان هەیە، هەردووچیان قوتابن، هەردووچیان مامۆستان، هەردووچیان کڕیارن، فرۆشەرن، بۆ شێوازە. Okay? Again, the internet supports education. دووبارە ئینتەرنێت لە بواری education پەروەردە دەستێکی باڵای هەیە، یارمەتی دەرە. قوتابن ئەو وشەی ڕاست بکەینەوە، چکە زۆربەی جار قوتابی باڵە فێر دەبێت. ئاگادار بە ئەو وشەیە education. هەرچەند لە ئەمریکی پێی دەوترێت education، لە ئەمریکی بە ج دەخوێندرێتەوە، بەڵام لە لەهجەی بریتانی بە د دەخوێندرێتەوە. ئاگادار بە education. کاتە ئینتەرنێت یارمەتی دەرە بۆ بواری پەروەردەش. For example, with SchoolNet. بۆ نمونە SchoolNet ئەوە سوودی چوارە. SchoolNet بەشێکە لە چ؟ لە ئینتەرنێت. Which provides both information and interactive sites to schools for schools to share. کە بریتە لە زانیاری و هەروەها لە کارتێککردن، یعنی کاریگەری لێکتریکردن. بۆ قوتابخانەکان بۆ شت لە بینی خۆیان ئاڵگۆڕ بکەن. It was first developed بەبەستی SchoolNetەکەی طبعا سەرەتا SchoolNet کە دروست کرا in Canada، لە کەنەدا دروست کرا سەرەتا. So as to bring the outside world بۆی جیهانی دەرەوە بێنە ناوەوە، بێنە چێندەر to schools in small communities. بۆی جیهانی دەرەوە بە کۆمەلگا بچووکەکان بناسێنن، بۆ نمە گوندەکانی لادەکان ئەو شوێنانە. Across this huge country، لەو وڵاتە گەورەدا. Teachers، ئیشی مامۆستاکان چی بوو لەو سیستەمە؟ Teachers had to build a system. مامۆستاکان دەبوو سیستەمێک دروست بکەن that connected schools and libraries. کە دەبوو قوتابخانەکان و کتێبخانەکان بەیەکەوە ببەستێتەوە سیستەمە.
and also check دەبوو چێککەنەوە دڵنیا بنەوە تێیدا choose هەڵبژێرن and create خۆیان دروستکەن over 5,000 suitable websites لە نێوان 5,000 وێبسایتدا مامۆستاکان دەبوو هەڵبژێرن دروستکەن یان بڵێن کامە باشە کامە خراپە بۆ قوتابیان after 10 years work دوای 10 ساڵ کارکردن تێیدا لەو سیستەمە it was launched in 1999 لە 1999 کرایەوە طبعا launched what opened يعني it was open to people كرايو افتح كرا and it was a big success سەرکەوتنێکی گەورە بوو ئەو کاتە today لە ئێستادا schoolnet has gone global schoolnet لە ئێستادا جیهانی بووە بۆتە جیهانی and helps 2 million students in 34 countries یارمەتی 2 ملیۆن قوتابی دەدا in 34 countries لە 34 وڵاتی جیاوازدا 34 وڵاتدا okay very good ئەوە بریتین لەو پرسیارێکە لە کتێبەکان ئاماژەی پێکراوە and let's go and answer few questions هەرچەند پرسیارەکان ڕێدینگ بۆم پێ باشە کە قوتابی بۆ خۆی بتوانێت هەڵ بکات بۆی ئەو زانیاری کە فێری بۆ لە بیری نەکە بەڵام دەم دووسێ پرسیارێک هەڵ دەکەین لەبۆی شتەکە زیاتر ڕوون بێتەوە schoolnet was first developed in Canada ئێستا تۆزە خوێنمانەوە schoolnet سەرەتا لە کەنەدا دروستکرا so as to bring dash across the huge country بۆچی دروستکرا بوو so as to bring the outside world to schools in small communities ڕێک کۆپی پێستی تێکستەکە ئێستا خوێنمانەوە ئەوی دیکە Alexander Graham Bell used dash in dash ئەوە پرسیاری 2024 خولی یەکەمە the telephone the photophone Alexander Graham Bell تەلەفۆنی دروست کرد لەناو فۆتۆفۆن طبعا مانای نییە ڕستەی غەڵەتە Bell used the photophone in fiber optics فۆتۆفۆنی دروست کرد لەناو fiber optics باوەڕ ناکەم ڕاستبی fiber optics in the photophone طبعا دەڵێت چە Alexander Graham Bell used fiber optics in photophone fiber optics بەکارهێنا لەناو فۆتۆفۆنەکەیدا وەکو تێکستەکە و خۆیاتەوە ئاسانە ئەوەش دوایین پرسیار to dash teachers in Canada build a system called dash A look inside human body fiber optics ئایا مامۆستاکان fiber opticsیان داهێنا بۆی سەیری لاشەی مرۆڤ بکەن ناشتیوانە چۆن دەبیستیوە to support education ئەتە ئێرە ڕاستە بۆ پێگیریکردن لە بواری پەروەردە مامۆستایان فۆتۆفۆنیان دروست کرد نەخێر فۆتۆفۆن مامۆستا دروستی نەکردیە to connect schools and libraries بۆ ئەوەی قوتابخانەکان و کتێبخانەکان بەیەکەوە بەسترێنەوە مامۆستایان هەستانچیان کرد سیستەمەکیان دروست کرد بەناوی schoolnet so this is correct هەوزار دەڵێت to share research information Wikipedia بۆ بڵاوکردنەوەی زانیاری ویکیپیدیان دروست کرد مامۆستایان نەخێرە بەش وەڵامێکی هەڵەیە This was all for today's lesson ئەو بریتی بوو لەوانەی ئەوڕۆمان تاوانەی داهاتوو بەخواتان دەسپێرم خواتان لەگەڵ